ئەمڕۆ گەلی کوردستان سەربازەونەکانی ژیگە پارێزی سلێمانی بەسەر دەکاتەوە کە لەگەڵ بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا ئەمان لە ئەرگدان و ڕۆڵی گرنگیان بینی بۆ پاکڕاگرنی ژینگەی سلێمانی و ئەم سەربازانە لە ڕێگای بەشی خزمەتگوزاری شارەوانی سلێمانیەوە ڕۆژانە ئەرچیان پاکردنەوەی شەقام و کۆڵانەکانی شاری سلێمانی بووە لەم دۆخەدا. لێرە ئەم ژیگە پارێزانەی کە دەبینرێت بێ جێدانە مەترسی ژیانیان بەردەوام بوون لە خزمەتکردن و دانەبڕان لە پیشەکەی. ئێمە کاگنزار بەڕێوبەری بەشی خزمەتگوزاری شارەوانی سلێمانیمان لەگەڵە بۆ ئەوەی کە زانیاری لێوەرگرین سەبارەت بە ڕۆڵی ژینگە پارێزانی شاری سلێمانی و بەشی خزمەتگوزاری شارەوانی سلێمانی لەم دۆخەدا چ ئەرکێکیان کێشاوە. کاگنزار بێتە لای مایکی گەلی کوردستانەوە، سوپاست دەکەین ماندووبوون نەبن، سوپاس بۆ ئازیزانەشی کە ئێستا ڕاوەستاون. ئێمە ڕۆڵی ئەوان پیشان دەدەین، بمان بەخشن کە چەند ساتێک ڕادەوەستن، ماندوو نەبن و دەستی یەک بێکەدان خۆش کە لەم دۆخەدا بەردەوام بوون لە ئەرکردن. ئێوە وەکو بەشی خزمەتگوزاری شارەوانی سلێمانی چی ئەرکێکتان لەسەرشان بوو لەم دۆخەدا؟ بەڵێ، من سوپاسی جەناتانەکەم. بەحەقیقەت ئێمە وەکو سەرۆکایەتی شارەوانی و بەشی خزمەتگوزاری و ئامێرەکان لە سەرەتای ئەم ڕووداوانەی کە لەم ئاخیرە بەهۆی ڤایرۆسی کۆرۆنا هاتە پێشەوە، ئێمە ستافەکانمان وەکو خۆیان لە بەشی خزمەتگوزاری دەوامیانە کرد بۆ مەبەستی پاکردنەوە و خاوێنکردنەوەی شەقام و کۆڵانەکانی شاری سلێمانی. و ئێمە بێژگەلەوەش لە ستافی خۆمان، ئێمە کۆمپانیاکانیش هەر بەردەوام بوون لە ئیشەکانی خۆیان کە ئەوان نزیکەی 400 کارمەندیان هەیە، ئێمەش نزیکەی 150 کارمەندی خۆمان ڕۆژانە بەردەوام خەریک بوون بە پاکردنەوە و شەقام و کۆڵانەکانی شاری سلێمانی. و من لێرەوە حەزەکەم بڵێم کە ئەم سافانەی ئێمە ئەگەرچی لە دام و دەستگاکانی حکومەتە پشوی فەرمی بوو، بەڵام ئەمان ڕۆژانە هاتن بۆ کارەکانی خۆیان و من لێرەوە دەستخۆشیان لێکەم و سوپاسی ماندوو بوونیانە کەم کە بەڕاستی سلمانیان کە دڵسۆزی شارن. و ئێمە بێژگە لەو کارانی ڕۆژانەی خۆمان هاتوین چەند تیمێکی فریاگوزاریمان دروست کردووە بە مەبەستی کاری فریاگوزاری لە کاتی ڕووداوی نەخوازراوی سروشتیدا. بۆ نمونە تیممان هەیە لە بەشی ئاوەڕۆ کە شەو ڕۆژ لەسەر خەتن بۆ حاڵەتی ڕوودانی لافاو یاخود کەواتە کاگنزار ببوورە، یعنی سەرباری ئەرچی پاکردنەوەی شەقام و کۆڵانەکان ئێوە تیمە فریاگوزارەکانیشتان لە ئامادەباشیدا بوون لە کاتی ئێمە بینیمان چەند بارانێکی زۆر باری و کەشوهەوانان لەبار بوو، ئەنی لەم کاتانە شایەوە دەورتان هەبوو؟ بەڵێ، بە تاکید ئێمە تیمەکانمان لە ئامادەباشیا بوو شەو و ڕۆژ بۆ بەهاناوەچوونی ئەو ماڵانەی کە ئاوی تێشوو یاخوو لە حاڵەتی ڕوودانی هەست کارێکی ترا. و ئێمە بێژگە لەو تیمانە دوو تیمی فریاگوزاریمان بۆ دەرمانڕشتن ئامادەکرد بوو، نزیکەی لە مانگێ لەمەوە پێشەوە دەستمان کردووە بە دەرمانڕشتنی شەقام و کۆڵانەکانی شاری سلێمانی و لایەزە بەردەوامین. و ئێستاش وەکوی بینین تیمەکانمان ئەمڕۆ دەستیان کردوتەوە بەکارکردن بۆ دەرمانڕشتن و بەردەوامە بین هەتا شەقام و کۆڵانەکانی کە بە وەجبەیەکی تر کە ئەم مادەیان مادەی کلۆرە بەکارێنین بۆ تاقیمکردن و پاکشکردنەوەی شاری سلێمانی. و بێژگەلەوە ئێمە ئەتوانین بڵێن سەرۆکایەتی شارەوانی سلێمانی تیمی سیانەی جادەکانی هەیە کە بەردەوام ئیستا خەریکن پڕکردنەوەی ئەو چاڵ و شۆڵیانە کە بە هەلێکی ئەزانین کە شەقامەکان چۆڵترە لە جاران و ئیشەکان بەباشتر ئەڕوا بەڕێوە، بەردەوامین لە پڕکردنەوەی چاڵ و چۆڵی شەقامەکان. بێژگەلەوە ئێمە تیمەکانی باخچەکانمان ئیستا دەستیان کردووە بە کاری بژارکردن و پاکردنەوەی باخچەکان کە ئەمەش لەم کاتەیە جێی دەستخۆشیە بەحەقەت. و سوپاسی ئێو پارێزگاری سلێمانی و سەرۆکی شارەوانی یەکەین کە بە بەردەوام پاڵپشتی کارەکانی ئێمەیان کردووە
سپاسدانەکە. بەڵێ کاک نزار، یعنی ڕۆژانە ئێوە وەکو ژینگە پارێزان کە لە سنووری سلێمانی کاریان دەکرد، بە ژمارە چەند کەس لە ئەرکدا بۆ وە خزمەتیان کردووە بۆ ئەوەی پاک و خاوێنی شەقام و کۆڵانەکانی شاری سلێمانی ڕابگیرێ. بەڵێ، ئێمە نزیکەی 400 بۆ 500 کارمەندی کۆمپانیەکان بەردەوام کارەکەن، زایدن 150 کارمەندی خۆشمان کە بە هەمان ریتم کارەکەن و پاک و خاوێنی شار ڕاگرن. بێژگەلەوە نزیکەی 200-300 ئامێری پاکردنەوەی خۆڵ و خاشاکمان هەیە ئێمە و کۆمپانیەکان کە بە هەموو لایە خەریشی پاکراگرتنی شارین. بەڵێ کاک نزار، ئەگەر بە ئامارێکتان لابێ، ڕێژەی خۆڵ و خاشاک لە شاری سلێمانی ئەگەرچی بازاڕ و چێشخانە و مارکێتەکان بەشێکی داخرابوون، ئایا ئەم ڕێژەی خۆڵ و خاشاکە لە شاری سلێمانی کەمی کردووە یان زیاد؟ بەڵێ، بە تەکید لەم کاتەیە کە قەدەغەی هاتوچۆ هەبوو، ڕێژەی خۆڵ و خاشاک لە ناو سەنتەری شار و شوێنە شەقامە سەرەکیەکانە کەمی کردبوو. بەڵام ئەو ڕێژەیە کەمێکی شو بۆ کۆڵان و گەڕەکەکانەوانێ، لەبەرەوەی کە خەڵک لە ماڵەوە بوو، زیاتر چالاکی لە ماڵەوە ئەنوان خۆڵ و خاشاکەکە زیاتر لە کۆڵانەکان. پاشماوەی خۆڵ و خاشاک لە کۆڵانەکاندا زیادی کردووە. بەڵام لە سەنتەری شار و شەقامە تیژارەکان کەمی کردبوو. بەڵام ڕێژەکە بە شێوەیەکی ئەو تۆ نەبوو، بڵێن پێشتر 1000 بۆ 1200 تەن ڕۆژانە خۆڵ و خاشاک فڕێ ئەدرا، بەڵام لە ئێستا تەقریبەن 800 بۆ 900 تەن خۆڵ و خاشاک فڕێ ئەدرێ. کەواتە کاک نزار، پاشماوەی خۆڵ و خاشاک لە کۆڵانەکانە بە چاو، یان لە چاو پێش ئەم کرنتینە یاخودی کە خەڵک لە ماڵەوە بێ زیادی کردبوو ئەوەی کەیەوە تێبینیەکەن؟ نەخێر، لە پێش گەرەنتینەکە زۆرتر بوو، بەڵام ئێستا کەمی کردبوو. لە ماڵەکانی شایانی کەم لە ماڵەکان زیادی کردبوو. لە ماڵەکان زیادیشمە بەستمەوە بوو کە یعنی پاشماوەی خۆڵ و خاشاک لە کۆڵانەکان زیاتر لە بەردەم ماڵەکان زیاتری کردبوو. بەڵێ، یعنی خەڵک شتی زیاتر بەکارێنا. کاک نزار، کەواتە ئێوە چی بەم ژینگە پارێزانە دەڵێ کە لەگەڵتان و وەکو سەربازی ون خزمەت دەکەن، بێگوێدانە مەترسی ژیانیان بە مووچەیەکی کەم ڕۆژانە کاریان کرد و ڕۆژانە لەگەڵتانا بوون، لێرەوە چیان پێدەڵێ کە ئێستا بەداوای لێبوورنەوە عەزیەت دەکێشن و لەگەڵ ئێمە یاوەستاوە؟ وەڵای من دەستخۆشی لە هەمیانەکەم، دەستی ماندووبینیان یەک بێگە گوشم بە حەقەت ئەوەی ئەوان ئەیکەن جێی ڕێز و تەقدیرە، چکە وەکو سەربازێکی ون کارەکانیان کردووە. ئەگەر چی چاوەڕی دەستخۆشی ئێمەش نەبوون، بەڵام من لێرەوە دەستخۆشی لە یەک بەیەشانەکەم و سوپاسیانەکەم و دەستی ماندووبوونیانە گوش. سوپاس بۆ کاک نزار کەمال بەڕێوەبەری بەشی خزمەتگوزاری سەرۆکایەتی شارەوانی سلێمانی کە لەگەڵ تیمەکانیان خزمەتیان کرد سەرباری ئەرچی سەرەکییان کە پاکڕاگرتنی ژینگەی سلێمانی بوو، پاکردنەوەی شەقام و کۆڵانەکان بوو، لە هەمان کادا لە ڕێگای چەند تیمێکەوە هەڵمەتی ڕشنی شەقامەکانیان بەڕێوە دەبێت و تیمی فریاگوزاریانە بوو بۆ پاکردنەوەی منهۆڵ و شەقامەکان و ئێستاش بەردەوامن لە کارکردن. سوپاس بۆ هەموو ئەو ئازیزانە. ئێمە گەر جەنابت ڕێمان بدەیت لەگەڵیان دەبین بۆ ئەوی ماندووبوونیان وە خۆی بۆ خەڵک کەمێکی بگوازینەوە. سوپاس بۆ ئێوە کە لەگەڵمان نابوون، ئەرێکتان کێشامان بورن، ئێمە لە خزمەتتان دەبین و لەگەڵتان دەبین. سوپاس بۆ ئێوە. مامە جان، ببوورە کەمێک عەزێتت کێشا بێ وەستا بێتی. ئەمڕۆ گەلی کوردستان سەربازەونەکانی ژینگە پارێزی شاری سلێمانی کە لە شارەوانی سلێمانی بەشی خزمەتگوزاری کار دەکەن بەسەر دەکاتەوە. تەنها ئێمە یاوەری دوو تیپ دەکەین بۆ ئەوەی کە ڕۆڵ و ماندووبوونیان لەم دۆخەدا بخەینە ڕوو. ئێستا بە سەدان تیمی تر و ئازیزانی تر شەقام و کۆڵانەکانی شاری سلێمانی پاک دەکەنەوە. ئەمان لە سەنگەری پێشەوەی ئەم جەنگەدان بە ماندووبوونیان ژینگەی هەرێم دەپارێزن. یاخوا لەشتان ساخ بێ و ماندوو نەبن. ڕۆژانە چەند سەعات کارەکەی؟ تەقریبەن 8 سەعات. 8 سەعات؟ بەڵێ.
لم سردمی کرونا دکا زوربی خلق لمالو بون بلام ایوه لأرق دابون و خزمت تان کرد بی اوی خمیش یعنی خود تان بی بوی جنگی سلیمانی پاک راب گرد چی بخلق دلن؟ ایوه دالا هاولات یقین یارمتی من بلنا مشتقا لبشی خزمت گزاریا با پاک نوی مالکان ایوه امانی همشتق پاک خیانی بی بله یعنی که دلی خلق یارمتی تان با بوی که همو من لعاز خو من و پاکو خیانی راب گرین جنگی دورو بر من پاک راب گرین پاکو تمیزی باشتره که همو مالکان پاکو خیان بین دی یا خواه بد پارزه نمونه تان زور به بله جنابت چی دلی لسر اوی که روزانه لعرق دایی و لمبارو دوخه که خلق هموی لمالو بو بوی جیانی خوی بپارزه چی وای لتو کر که خزمت کی؟ چون که آبیاری که کامان پاک بیت خلاج او کاری مام کات خالو خاشق نمیاد اینجا هر کس لعای خوی پا روزانه چند ماندو ابن ولی دیوی هر ساعت ماندو بین باشه یعنی ام هر ساعتی ایوا هر ساعتی کار کردن و پر ایشه خواه شکت و ماندو ابن بله حالا ولا متشش تان کما حالا ولا بس تنها لپینا و پاک راک نی جینگا کا کار دکن حالا برای که جنگی سیمانی پاک بیو خلق که للای خوی و یارمتی من بنو للای خوشن و هر پا دستان خوش به دستان خوش به نمونه تان زور به اوی که ام جنگ پارز عزیزانه باسی دکن یعنی روزانه هر یکی کن هشت ساعت کار دکن با اوی جنگی دورو پشت من پاک راب گرن بای اما بر پرسیارتیه با ایمه که امش لای خومن و همومن هاوکاریان بین و پیک و همومن لخمی جنگی شر در بین و جنگه که من بپارزین خواه آگای لیتن به نمونه تن زور به و دستان خوش به من دونه بین لشتان ساخ به باشکتان کوکو جینگا پارس خدمت دکن جینگا پاک دکن او تیمی چن تیمی چی دیکشتان دروس کرو شقا مکان درژن باوکاری لانه پیوندی دارکان چن تیم لارک دانو و کار دکن من وکو هوبیدو کمن دی پرسای هوبیدوم نو تیم هم هیلنو بکرجو کناسورو با کناسورو کانی گومو نزیشی او بارو خلیفاوا کپس کانم او شونانه بارکن لعینی کاتا حاویشی شم هیا حاوی کان من دابین کدو بو او دوکان نارانی که مریشک فروشن سوپرمارکت یان هیا زیاد لحد خول یان هیا ای کن حاوی کو حاوی که ایما باری اکا ملا یعنی ایوا بردوام لگل لان پیوندی دارکان لارک دان و شقامکان درجن و پاکشی دکنوا بله بله پاچ یکنوا سروک شاروانی که توانا کاک اکو کاک نزار امانه همو لسر خطن لگل مانه بله یعنی هاوشانی برگری شهرستانی سلیمانی تیمتن درستی کن هر ارچکتان پی بسید رابی جب جتان کردوا بله بله وکو رشتنیش ایمه سی تیم من هیا وکو خو من بشی خدمت گذاری تیم چی منه تیم چی هی اندازیار کاک آرامه تیم تریشان هی اندازیار کاک همه توفیقه هر یکو تیمی خوی روزانه او شنانه که پی مانالن لسر نقشکه یم بب نقشه ایشکینو ایشکان ما جبه جیکین روزانه یو ماندو دبن کار دکن کار دکن به بی اوی حسب ماندو تیپ کن لبروی خدمتی خلق دکن چی تا لیرو بیلی والله اما لخدمت حالات یعنی هر او من نخوشه که بلا نو بتول نو شارک ما زیات کسانی عزیز و خوشوسی خو من توش یم دد نبن بعد دوام ما شو روش خریکین تا کو یسا ماندو بون منیا یا خوالش استاق بیه. یعنی خمی اوی که جنگا که پاک بکیتا و پاکو خوان به تو حزب من دویتی نکی؟ بله نخه بیشه وی. داگه تن لتندروسی تن بیه؟ بله بله. با پارز راو بین ایشالله. بله زو سپاس بیه. خواه اگلی تن بیه ولشتان. سپاس بیه شو زو سپاس. سلامت بیه. سپاس بیشی بیه.
شالله خواتان پارزه روزانه چند ماندو قبل لگل ام کارده. والله ایم خبر زدم به اینجا زوی ندارو دست به یوش کنید دست عاد دوری داد دونیو لکانی گمو پیا روین ایبن وسط خالقه خالقه لیارجی. بله جناب شد روزانه هشت ساعت لکار کردند هی. بله. چند ماندو قبل لگل ام کاره. والله ماندو بین چون که کوه ما خود زای خالقه او پیس او کلان او کلان گرینو. ورده ورده باشکامو کلانه. باشکامو کلانو همیا گرین. باشه. هدیک من بینی باری کن. چه داوا کاری که دل خلق که او کار تان بن؟ ولاد داوا کاری من استی خویه و جنگی مالکی پاکو خوانی مالکی رابگری و هاو کاری داوا کاری من لخلق وی همی بعل بی که تعلقو لسجاده کان فرینه یا هش کسی حالا سیل کولانه کان سیاری گیتو خالقی فرای با هنکا بی خاطر نوستی خالق کان که ما دو من ناو بیان ایو من دو ابن بله بی اوی جوب دن جیانی خوش تان لم دو خدا که ویروسی کرونا یا من جو ناین، ایشی خواهمانه، همو بیان یک گلسین، اشین بود دوامی خواهمان، جو و منوون ناین. ماندو نبین، اما ماندو نبودیم تن لیده که. زوست پاسه که اما دزانین که چند ماندو دبین، خلق دزانه که ایو چند ماندو دبین، پیزانین مانه ایو ماندو زوست پاسه که این بعضی خلقی جو زور چاک لگل مانه و ممنونیش یعنین. دل نیام زور بی خلق به ماندو بونی ایو دزانه، خواه من دونه بونی تن لیده که این لش تن ساق به خواب تن پارزه روزانه چند ساعت کاره که تو؟ والله اما تا یاره کاره که یعنی تا یاره تا ساعت چوار یعنی هش ساعت لکار کردن بله باشه لم بارو دوخه ها تو جد نده جیانی خود لپنا و پاک را گردنی جیگه سلیمانی چی به خلق دلی؟ والله خلق هاوکاری من بکاتو یارمتی من باتو ایمش هاوکاری اوانه که این خدمتی اوانه باشه روزانه چون خود اپاراز با لمرزی کرونا ایدا والله تر آوا دستی شده ما مکو جیانی یه مزوم ترسی داره لم نخوشی مسی هندره بلام تو باو تمنو باو مترسی هر بر دوام بوی لپینا بله. و شنگه شارکت بله کواتا چی بخلق دلی با اوی همو من خو من بپارزین بدور بین لب بلایا والله اوی داوار لحمو همو خلقی کردوسانه کم خواهن لم هنه بباریزن دا داوام ده ایوشا و ممنونی ایوشی نه نه ایمه لخزمت تانه این وکو گلی کردوسان ایمه. ماما جان جنابت یا خواه لشتان ساخ بی چی ته لیرو بیلی بخلق؟ والا داوام لخلقی کن هاو کاری من کن خوالکان کوب کن و بکن علاقو ایمه لخزمت یعنی بدایمین بردوام لب اطلو پشوشا ایمه هر بردوام لخزمت یعنی لم ایشا کاش من مترسی داره. بله، بدال نیایی و ایوا روزانه کنترل تنها بوله گل پاش مواقع و متاشی زور زیان بخشی تدایه. بله. که وقتا تو بیجودانه مترسی سر جیانت برداوم بوده. برداوم. بله. خدمتت که. بله. چی بخوام دلای بوی لمالکانیم بمن نو بوی بتوانین سر کیم بسیار جدی. ولاد داره لخالتی کم لمالکانیم بمن نو لبر امن خوشه. انشالله بریکن امش اونی نماو. انشالله بریکی. باشه. چن ماندو دبی لگل ایشکتا؟ ولا ماندو بین بس یه شانازی پیو کن خدمتی ولا تکی خومن و خلقی خومن مشیمانی خومن اما شانازی به ماندو بونی ایو دکی اما ایل خدمت تان خواب تان پارز انشالله خوار آگای لیتانه بیو سلامتی شب نو ایو نمونه او مروفانن که ایم دا پارزن پاکو خوانی جنگ دا پارزن با موچه چی کم بردوام لکار کردن حق همان شانازی پیو کنیم جی شانازی ایمشو قربان بیا خواه گایی لیتن بیا لشتان سار